لپاره سرچی بو کاروبار قطابیان dsta.knu.edu.iq دکینوا اما من بو دکریتو او که پیشتش اما جمان پی کرد دسی نسر بشی دروس کردنی جیمیل بشی دروس کردنی جیمیل حال دب جیرین پاشان ام لپاره ما پشانده ده دین خواره و لهنگاوی یکم ام لینک دان دراوا ام لینک لینچی دروس کردنی گوگل اکاونت و اتا جیمیل دای دا گرین دکه نو لینک اکا راستو خود دمان باتا لپاره سرچی گوگل بو دروس کردنی جیمیل گوگل اکاونت بله لیکوانه زانیارکانی پیویست دخین رو سبارت به دروس کردنی جیمیل هیت مال لبشی فرست نیم واتا ناوی خود تومار بکر لیکوانه لیکوانه پیویستا ناوکت ناوی چی فرمی بید واتا پیویستا لبلگنامه یک ناوت هبید که بفرمی نسرا بید به انگلیزی بونمونه پاسپورت ناوی چون لپاسپورت نسرا و پیویستا بفشیوه لیکوانه ناوکی خود بنوسیوه لا اگر نبونی پاسپورت ناوی خود تومار دکی بشیوه چی درست پاشان لکاتی درهنانی پاسپورت پیویست ناوت به همان شیوه چون لیکوانه نوسیوا به همان شیوهش لسر پاسپورت بنوسره لبر اوی ام ناوه دویت ناوی چی فرمی بوتو و لسر شهاده و بلگنامکانی زانکوت او ناوه تومار دکریتن با نمونه استامن کاوا ناوم کاوا یا دنوسین کاوا او ناوی چی فرمیم با شیوه دنوسره لسر پاسپورت اکم هیچ چشم نیا پاشان لبشی last name واتا ناوی دوامو واتا ناوی سیمت پیویست ناوی دوامو سیمت لیر کانه بنوسی واتا ناوی باوکتو ناوی باپیرت امانش به همه شیوه دبیت فرمی بیت محمد سپیس احمد استاکا اوا ناوی خوم بفرمی تو مارکت پاشان دیمه سر بشی یوزر نیم لبشی یوزر نیم عادتا بخوی ناوی کد بو اختیار دکاتن ناوی کد بو سجز دکاتن اما پیویستی من بو ناوی نیا او ناوی اکثر دسری نوا پیویستا بپی داوه کاریکانی زنکو ناوی کد تو مارکن سرطا دوباره به همان شیوا ناوی خود دنوسی و کچون لسر و نوسیتت کاوا پاشان دوت حل دب جیرین واتا نقطه کاوا دوت لیره دا پیویستی من بجماره کارت نیشتیمانی دبید ایدی کارت نیشتیمانی وکو اوینه هم کلنا او چوار گوش سوره هم او جماره دریجه ناوراست حل دب جیرین بو اوی لبو یوزرنیمی جیمیل کمان بکاری بینین لاغری نبونی کارت نیشتیمانی دتوانی نفوس هویه عراقی دتوانی بکار بینی نفوس ناسنامه عراقی لناسنامه عراقیش وکو لنا او چوار گوش رشد دامان ناوا او جماره با سوری نسراوا و با کمپیتری نسراوا جماره که اینکه من پیویز نیتن ها او جماره لسر و نسرا رقم هویه او جماره بکار دینین استا اما کارتی نشتیمانی بکار دینین با دروس کردنی جیمیل کمان جماره که الیر دنوسین 198 55 1 3 7 9 6 5 5 استا اوا بو یوزر نیمی تایبت بمن یوزر نیم کم با شیویا ناوی فرمی خوم دوت جماره سر کردی نشتیمانی ات جیمیل دوت کم لیره دا یوزر نیمیشم دروس کرد هیچ چشم نیا پاشان دسمه سر بشی پاسورد پیویستا پاسورد اک بخوم دروز بکم لحشت چارکتر کمتر نبید و اگر جماره و پیت تکل بید زور زور باشتر و پاسورد اکت بقواتر دبید ولام هول بدن شتی آسان بکار بینن لپاسورد با اوی بتوانن با آسانی ببیرتان بید تو استا پاسورد اک بخوم دروز دکم پاشان لبشی کنفرم همان شد دبید دوباره بکیه و پاشان نیکس داده گرم استا امن لبشی کنفرم
ژمارەکەم بە هەڵە نووسی، پاسۆردەکەم بە هەڵە نووسی. پێویستە جارێشتر بینووسمەوە بۆ ئەوەی دڵنیا بمەوە کە هەمان شتم نووسیە. پاشان نیکس دادەگرین. دە ئەو بەشەمان بۆ دەکرێتەوە. لەم بەشە پێویستە ژمارەی تایبەت بە خۆت داخل بکەیت بۆ ئەوەی لە کاتی لەبیرکردنی پاسۆرد بتانی کەڵکی لێوەر بگری، بتانی پاسۆردەکەی خۆت پێ ڕیسێت بکەیەوە. لێرە ئێمە ژمارەی خۆمان دەنووسین. پاشان نیکس دادەگرین. کنکس دا دەگری و کەمەک چاوەڕێ دەکەی کورتەنامەک لە بۆ ژمارەکەت دێتەوە. ژمارەیەکی لێ نووسراوە. ئەو ژمارەیە لێکوانە داخل دەکەین. 048 71 3. باشم ڤێریفای دا دەگرین. کە ڤێریفای داگرت ئەو بەشەت بۆ دەکرێتەوە. لەم بەشە دەتوانی ژمارە مۆبایلەکەی خۆت بگۆڕی ژمارەیەکی تر دابنێ کە پێویست ناکاتن. پاشان لە بەشی ریکڤەری ئیمێل دەتوانی ئیمێلێک دابنێ و هەمان ئیشی ژمارەکەت بۆ دەکاتن بۆ ئەوەی بتوانی ئەگەر لە حاڵەتی لەبیرکردنی پاسۆردەکەت یارمەتیت بدات. و پاشان پێویستە ڕۆژ و ساڵی لەدایک بوونت تۆمار بکەی. ئەویش داخلەکەی. پاشان جندەر هەڵدەبژێری، فیمێل بۆ مێیە، مێڵیش بۆ نێرە، کە ئەوە تەواو بوو. پاشان دەتوانی نێکس دابگری. ئەو زانیاریانە ژوەڵام دەدێ و نێکس دادەگری. کە نێکس داگر پاشان یس ئای ئەم ئین دێنە بەشی خوارەوە ئای ئەگری. کەمێک چاوەڕێ دەکەین بۆ ئەوەی گوگل ئەکاونتەکەمان بەسەرکەوتوویی دروست بکرێت. ئێستاکە گوگل ئەکاونتی من بەسەرکەوتوویی دروستکرا، کاوە محەممەد ئەحمەد. پاش دروستکردنی گوگل ئەکاونتەکەمان واتە جیمێل بەسەرکەوتوویی و بەپێی داواکاریەکانی زانکۆ، پێویستە وەڵامی فۆرمی تایبەتی قوتابی بدەینەوە.